ئەو گۆرانش بە تایبەتی سەداوەکاری مامەخڕێ خۆشەویست دووباراکەینەوە بە تایبەتی بۆ پڵنگی ڕەش خاڵە ماریۆ چاوە ئاگە بە ڕێزی خۆشەویست مامە یەحیا چان ماچەگەم ماڵۆ حاڵم بسووتێ هەردەلم خەتانە لە باخی مامەخڕم لەگەڵی خۆم فەرقی نییە وەکی خۆم فەرقی نییە هەر بۆی دڵم تۆزە دۆزە لەسەر شانی دوو گۆزە ئەگەرە ئەو دڵ لە جوانمە بەڕای جافریش قۆزە ئەوە جەژین و ڕۆزە نۆرەی وەنە و شەو بۆزە بەرزان جافر بۆی دڵێ لەسەر خۆ تۆزە تۆزە هەواڵ جوابم بەرەوە قوربانێ بم مامۆزە قوربانێ بم مامۆزە ڕۆ بۆ خۆت ئەی لە خۆشی باسی گەردون لە گەرمی باسی ژینە لە خۆشی باسی گەردون لە گەرمی باسی ژینە لە دەشتێکی سۆڵابی لە ژێر ئاسمانی شینە لە کاتی سەرمە سۆڵە لە هاورێکی شینشینە لە دوورگەیەکی چۆڵە وەک عەدنان و وەلینە یاخو لە باخ و ئوتێل لە باخنی ئەوینە یارە نەربوونۆڵەکەم هاندەری ئەرژەنتینە لە عەشق و لە دڵداری یاخو لە بواری دینە هەوڵی پڕ و فێڵ مەدەن شاو مەکو دوربینە بۆ کاگەحیا کەلاری زۆر لە دڵا ژیرینە یادی کاکە ماروێیە یادی کاکە ماروێیە یادی کاکە ماروێیە و ئەو ڕەب العالەمینە دەست بە باڵی تۆ بگرێ ئەو ڕەب العالەمینە بە ڕێزی سلێمانی ئەو بەندانم ببینە باخی مامەخڕەیە باخی مامەخڕەیە بەندی مسین بەچینە لەگەڵ بەرزان جەحبەرە لەگەڵ زەردان جەحبەرە وا دەیڵێن لەو کەمینە ئەی ماڵێ بابم سایە ژیانی مەرتیریە عەشقی تۆ دەرحەسایە ئەی خوایە لەو ژینەدا نەمبووسێ بەرنووسایە ڕۆژێکی خۆشم نەدی لە ژیانی ئەوسایە داهات و شەو تاریکە وەک دیارە لە ئێسایە خەڵکی دەڕێن گۆرانی لە هەوە و هەوەسایە بەڵام خەمی دڵی من لەنووکی پێنووسایە ئەوەی کە من ئەینووسم وا بە عەقڵی کەسایە وانێ لە کتێبخانە و ڕۆمان و قاموسایە بێمە سەر باسی مۆزوع ژینم لە هەررەسایە دڵێم وەکۆ قوربانی لە ژرێک نەفەسایە پیربووم و بووم بە هاوڕێی گۆچان و دەرحەسایە خۆزگە پێشتە برهەڵڵ خۆزگە پێشتە برهەڵ بەس خەبری هەڵبەسەمایە یارم بۆ چەند چرکەیە هەلامە بۆ وەسایە منم بەرزانی جەفر دیناسام و وەسایە ئەوەی لە مشکی منە یاخود لە بەردەسایە وانێ لە کۆمپیوتەر و لە حەوتی پەڵەسایە لە باخی مامخڕم بۆ من زیاتر لە برایە ئەی بەندی پێشونیان ڕاستە مامەخڕە ئاوایە ئەی برانە بەش برایە و خەزانە لای خودایە بۆ بڵنگە ڕەشەکە شێرە لە ئەوروپایە بەبەستم لە مەریۆیە بەس خۆ شێری دنیایە پێنسای وەگەڕاندی وەردەن دەرەقەتی نایە ئەی ملیر کەسیە بگرێ بەخوا ئیلاجی نایە ئەی دنیای مام بەڕێزە بۆ من زیاتر لە برایە لە باخی مامەخڕم خۆشی مامە یەحیایە شێعر و بەستە و کەلیمەم لەگەبەیەکە لە دوایە قوربانی مامۆستام ئوستادی مۆسیقایە ڕاژە خەباتی هاتووە ئەو کامێرەی دانایە یەکەم پی دووەردی
لە ئەوروپایە ئەوەی تۆ تەسیریەکەی بە ئەقڵی گەزانایە شەوێکی یادگاریە چەم چەماڵی من لەلایە مامۆستا ڕۆڵم بەرێ بۆ دەنگی پەنجەونایە وەرە هەنارە کاریارە خەیارە سوارە کۆلارە کەلارە خوارە نارە داژێنەیە بچۆکە مامچێنەیە نارە داژێنەیە بچۆکە مامچێنەیە ماڵۆ حاڵە بزۆدێ هەباڵ هەر خەتانەیە بۆیە زۆرم خۆش دەوێ و ڕەشە و ڕەشە مەریە های هەموو شتێ لە دنیا بەدەست پەروەردگارە غەمگین و دڵشکاوین لەم سەردەمە و خۆشگارە دڵخۆش و خۆشەویستی بووە بە پۆڵ و پارە بوودا ئازاریەدا ئەو کەسەی تاوانبارە یەکجار دەژین و دەمرین نایەتەوە دووبارە بێتاقەت و بێزارین دڵیشمان خەپەتبارە ژینم هەمووی لە ناوچوو بۆ ئەو شۆخە نەزارە دەم بە خەندە و دڵخۆشین هەموویشی بێکردارە ژیانی ئێمە ڕووخاوە بە سەختی بریندارە ئەی بمە ڕێگەی سەرکەوتن بۆ ئەو کەسەی وەفادارە دڵکات و دڵپاک و ڕاستگۆ دەژین خۆدا خۆی ئاگادارە کردار و ڕەفتاری جوان هەمووش بە ڕێگەی دیارە گفتار و ڕەفتاری جوان کردار و ڕەفتاری جوان هەمیشە جێگای دیارە ئێستا خاوەنی هیچ نیم پێشکەشی کەم بەو یارە هەندێک کەس قسە دەکا هاوشێوەی سەگی هارە ئەی یاخود زمانی تەڕا وەک سەوزایی بەهارە هەر بژی کاکە ڕاژان ئەو فلیم بەردارە لە سلەیمانی و جا لە قەڵاو بنارە وەڵا ڕاژان خەباتی بەو خودایە ناودارە دەستت خۆش بێ پێشەوە دەستت پێش بە پێشەوە هەباڵ بۆست خزمەتکارە لەگەڵ کاکە بەرزانم هونەری کوردەوارە یادی کاکە ماروێیە خەنجەری جەوهەردارە سڵاو لەو یاریزانە وەڵڵاهی ناوی دیارە شانازی بە تۆ دەکا چی کورد و کوردەوارە کاک بەڕێز سلێمانی کاک بەڕێز سلێمانی نایڵێم بەندی دووبارە سڵاو لە کاکە یەحیا سڵاو لە کاکە یەحیا هەرچی خەڵکی کەلارە باخی مامە خڕەیە خەنجەری جەوهەردارە باخی مامە خڕەیە گورە خەنجەری جەوهەردار ور هەنارە هەنارە دای هەنارە هەنارە دەنجێنیە ئەنگوێنە ڕۆنی نییە ئەگەر ئەوسە لێرە بێ ئەو سرایە شەوقی نییە ئەگەر ئەوسە لێرە بێ کورە ئەو سرایە شەوقی نییە نەبژی ها سەکەوینە و نەرگیز بەفری یەک شەوەی شەخە هەی مانگی چواردەی هەڵات و وڵاڵە سوورەی باخان ئەسێرەی ڕەشی گەشی تاسە چراوە تاخان سەرمەڵ دەگرم دەرڕۆم دێمە دەشت شاخە هەی ئەسێرەی گەشی تازە چرای کۆڕووە تاخان ئەسکی سڵی شێوانی دڕاوچی بێ سۆراخان دەرمانی دەردی دڵی نابەری خەموداخان ئەی خەزیێنەی پاشای نەمرود گەوهەر و شەو چراغان ئەسەن لە ماڵێ بابم بۆ دەمەکەی داخان داخان لە بادی مامە خڕم لە باخی مامە خڕم چەند خۆشە کێ و باخە ئەی برادەر چۆن باسەکەم چۆنی لەبارە بدوێم ئەی چۆن بەیانکەم دەمێکە مدەتێکە چۆنەژێم بۆ نابینی و نابیسی مدەتێکە چۆنەژێم ئەی لە دۆستی لە داخی دۆستی نامەر وا تو ئامەوە و دەشکێم گەردەل و ڕاپێچم کە لە ڕەگ و ڕیشە دەربێم ئەی بۆ زیادکردنی خەمان بۆ تەپیشم دەبابێم سڕەبم لە بەرسێبەر لە بەرتیشکی خواردەچەمێم ئەی سڕە دەبم لە بەرسێبەر بە تێشکی خواردەچەمێم ڕوو بکەمە کام هاوڕێ بەرەو لای کامیان هەڵبێم ئەی
ژیانیان تێکدام بەڵایی ئەوانەی بوونە هاوڕێم دۆستایەتی ئەم زەمانە برادەری نەمما چی بڵێم یادی کاکەم ماروێیە شەر بێ بەدڵ بۆ ئێڵێم بۆ بەڕێز سلێمانی نووری چاوی یەزی پێم بۆ کاگەحیا کەلاری وەک نەوەوی کە تەقێم باخی مام خڕەیە باخی مام خڕەیە لەگەڵ بەرزان بۆی دەڵێ عوض السرعة دي السرعة ئەی داواکاری بەڕێزان بەرادەنگی ئەڵدێنێ کورە ئەیود لەسەر برادەر بەرزەر وەکە و بخوێنێ ئەی لەسەر باسی برادەر بەندێکم بۆ دوێنێ برادەر هێندە زۆرە وەی ئەیا لە ملوێنێ ڕەفاقەت و برادەر هەبووە لام شوێنێ ئەی بەڵام کوڕۆ کوڕایە سەرنج باوتێ ڕامێنێ لە 2000 برادەر چواردانەی باش دەربێنێ ئەی برادەرێم کە خوێنی خۆی و لەسەر برژێنێ ئەی برادەری وا دەڵێم لە شەڕ ڕاجێ نەمێنێ گەر پێویستی پارە بوو بۆ سەر بکە ملوێنێ لەپاڵ ئەوازەویکەن قورجی کابرا دەربێنێ لەگەڵ مامە هەڤاڵم لەگەڵ مامە هەڤاڵم وەستێکەم لە شوێنێ ئەی باخەکەی مامە کڕا بە شێخی بەستە سێنێ ئەی ماشەڵڵا هێندە خۆشە ماشەڵڵا هێندە خۆشە هەموو سلێمانی دێنێ بەرزان جەعفەر گرێم بێ مامە باڕێک بڵێنێ مامە باڕێک بڵێنێ ئەی ئاخ لە دەستی برادەر چەندتان لێداون زەرەر من دڵ ساف و سادە بووم بە زۆرتانم کرد باوەڕ کوڕی هەر کەسێ وتی سڵاو بە ژیانی خۆم کرد تێکەر لە ڕوو بەڕوو هاوڕێم بوون لێم بوو نەوتایە و سێبەر کاتێ پشتم لێکردن لێم بوو نەماری دووسەر کوڕی هاوڕێ بوون لە منیاندا بەخوا لە پشتم خنجەر کش خەتای برادەر بوو ئاوا منیان کرد کەمتەر ئەی کاتێ گیرفان گەرێم بوو دۆسم هاتە دەوبەر کاتێ گیرفان گەرێم بوو دۆسم هاتە دەوروبەر نازانم ئەم دنیایە بۆچی ئاوای هاتە سەر ئەی کاتاوڕێتی نەما گۆڕاوە مسلی بەشەر ئەوەس پێندە گوێمە وەڵا کاک بەرزان زەحبەر شەم شەماڵی بۆ دەڵێ مازەر باسی برادەر برادەری ڕۆژانەوە لێدەتە خنجەر براو کاتە برادەرتا پێو بێبیێمی سەقەر بیبەی بۆ دەشت و مندەر بۆی بکڕی بیرەی میلەر وەڵا بۆی بگرژێنی گۆشت و کەباب و جرگەر هەر کە پشتی لێ کردی لای خەڵک پێت ئەڵێ کرد ئەی چەم شەماڵی بۆ دەڵێ لەگەڵ کاک بەرزان زەحبەر ئەو حیلکە حیلکە دەکات ئەو حیلکە حیلکە دەکات سڵاو لە تۆ برادەر ئەوە بۆ تۆی وا دەڵێم وەساوم دەسە و نەزەر یادی کاکەم ماروێیە قەداڵمایە لە سەنگەر کاک بەڕێز سلێمانی ئەو تاژێکە لە سەرسەر بۆ کاگەحیا کەلاری من بۆیە من بنەوە کرد باخی مامە خڕەیە بڕۆ بەرزان جەحبەرە ئەی داواکاری بەڕێزان جێگرە برای بەڕێزم ئەیەندێ ڕەفیقم هەبوو ڕەفیقی نەفززم کاتێ لە زیندانە بم وایە نەزانی ئەرزم ڕووی ناو پێبوولم وایە زانی من دزم ئەی کەچی کاتێ ئازادم وەکر بوو بە خزم وتم لابانەکەویتە حەملەی شەق و بۆ کزم حەملەی شەق و بۆ کزم ئەی شێری وا تۆ دەنووسم دنیا تۆ دەکەم سەرسام زمانی دڵ عاشق بێ ساڕ ڕێژ کابری نووزم ئەی بەندی هیچ کەس نادزم دەست نابەم بۆ شت حرام شاعران و بەندێژان گەورە و بچووکیان بەعام ئەی من لە ناخی دڵمەوە بۆتانە نێرم سەلام ڕێزی هەموو کەسەگرم مناو بێ ئەخو زەلام بەڵام لە خەزی ئەی هونەر کەس
تانكونم ميدانم تانكونم ميدانم لمن نابي سلسلة من لناخي المواب ويان أنيرم سلام أي هرقز بشاون عيبيني قراحني بالأي لام لقل برسام جحبرم لقل برسام جحبرم يا غير رسو احترام أي هنر من دل زانا هنر من دل زانا ببندي بو مسرسام ببند كوميديا كي دنيا يكرد والسرسام والله جمهوري هيا لعراق وجعل الشام شم شمالي بودلي سين بقور كيمام شم شمالي أيلي سين خم بقور كيمام هيا دي كاكا مارويا جاقاي ريزو احترام بو بر سليماني اويا بشتو فنام يا دي ماما احيايا يا دي كاكا احيايا اتو كيديت ولام صلاو لكاكا خرا صلاو لك ريبرام صلاو لكاكا خرا صلاو لكاكا ريبرام ليدا ماما برزان ضل برزاني برام شكا قريت تاريخي ميشو والله لا أوروبا ماريوز وصل كتوبو عشان خلاتي يطونو بنرخي والقرتبو أي لشعري سليماني شاناسي همو كلبو أي ربيعدي بريزا قريت تاريخي ميشو أنا علي ماما بريز عوتاني الروبرو أي فوت قاكو وناردبهم طلع من مجال من أبو خد من أبو خد أي لباخي ماما خرم كريد تاريخي ميشو بقيت وقفو مايا صايكت من القلامو بقيت وقفو مايا صايكت من القلام برشينا قولي لباري وانا أشي دم الروباري شرشر قولي لباري وانا أشي دم الروباري توي خندانا تقدر يسيم رواني حرب خوشي بريسة تميني بو يدقاري بودقا كم بو بنيرا بالي بم يكجاري بالي بم يكجاري أيوة هبا الله ميدانا بس يشازو فول يزدي بندي پر لما نغلم أيا نوسم بوردي بدنقو عدايا خوش وتانا لما كردي هاي كرولا الحالي دكم قراني بلين بهندي يا بيكم بإيراني أغا فارسي بلدي وكوا وخلق عامليش عشم الأشياني عادي هاي كلنا دمونا بزم بوكسي مدي وبدي كلام رقتر اللبر كرمك وما إنادي لسر حق بيان بشرة شورجنا بماندي هاي جوابم بيه بوكش كس بو إسهادو أفندي وين دباشا دنيا شموار نقردو بجندي هاي بس هذا وساكا رجم دورم دروك بلندي عقبشي برزان جحبر رتو أستاذي بندي هاي صلاو لكا كماريو جيشا نازي كردي صلاو لكا كماريو جيشا نازي كردي برز سليماني زبطي دكم لبندي بو برز سليماني زبطي دكم لبندي من كاك برز ناسم خم خوري هنرمندي هيا دي احيا كلاري بندي بلين بجدي باخي ما مخريا باخي ما مخريا صلاو للرولة كردي هتقى خاوني ها وانزاين وستاوة عقب نبو لدنيا اي خص
اسمە سەر تەلەڤیزۆن بینیم هەواڵێکی چۆن بینیم مقابلەیە دنیا گشت بە پەلەیە ئەی وتیان گەنجێ پێیا بووە لە کوردستان هاتووە ئەی ئێستا لە ئەوروپایە بەڵنگی ڕەشناسایە ئەی من وەزانی درۆیە وتیان ناوی ماریۆیە ئەی وتیان لە قەزای شەڕە گوێچکەی نابی سێو کەڕە ئەی وتیان لە قەزای پەنگە ئەڵێ ڕاندی ئۆردەنە ئەی ملیەت کەسێ بگرێ هەناسەی لە بەرەبر ئەی چەند خەڵاتی بانرف وەریگرتووە وای شرف چەند خەڵاتی بانرف وەریگرتووە وای شرف بێتەوە بۆ سلێمانی بۆ مدەبم بە قوربانی ئەی حەفلەیەکی بۆ دەکەم حەفلەیەکی بۆ دەکەم هەباڵ لەگەڵ براکەم ئەو ناوانم پێ بڵێ بیرم چووە چاوەکەم هەمی یەک شتێ نەبێ زابووی چوو دەکەم یاری مامە سوڵتانە شانازی پێوە دەکەم ئەو ناوانە بڵێ هەوڵ لە دوای تۆوە ئەمێن تەواوی دەکەم ئەمێن تەواوی دەکەم هەی ئادەی وەرە عەزیزم واکەی وەختی تۆرانە بەمبارە بۆچی بۆ پێمە گریبانە بار وەرزی دڵخۆشی و بە یەک گەستی عاشقانە لە بەهاری هەموو عاشقێ حەزی لە ماچی شوانە هەی دڵداری نێو عاشقان بەهاران زۆر ئاسانە دڵداری نێو عاشقان بەهاران زۆر ئاسانە شەم شەماڵی بوون دڵێ کورە لەگەڵ مامە بەرزانە ئەی بەو خودایە گەرمایە لەو خاکی کوردستانە مەیەوە بۆ کوردستان قەبرستانە ئەی سڵاو لە کاکە هامراو لەگەڵ کاکە سوڵتانە بەڕێز یادی دەکەم بەڕێز یادی دەکەم بەڕێز یادی دەکەم خەڵکی شاری بابانە یادی کاک ماریوەیە بشی ئەو یاریزانە ئەی جێگای شاناسی کوردی و چی کورد و کوردزانە وەڵڵای دەیتەوە بەو خاکی کوردستانە سڵاو دەکەم لە ماریوێ بژی ئەو یاریزانە ڕایەدار بێ لە ناڵێ سەرکەوت و بێ لە ژیانە وە کاک یەحیا کەلاری شانم بۆ ئەزمێڵانە باخی مامە خڕەیە ئەو باخەی ئاوەدانە باخی مامە خڕەیە ئەو باخەی ئاوەدانە خوایە گیان لێو تێک نەچێ پیاوی مەزروزانە ئەژیان بیرم باتەوە وەم بیرم باتەوە ئەی یادی مامە مەریۆیە باش بوو بیرم باتەوە ئەی تاکە یاری زانێ بوو ئەو لە دوور وڵاتەوە ئەتوانی لە ئەوروپایە بیر لە ئێمە کاتەوە ئەی یاڵای کورد و کوردستان بەدەستی بەرز کاتەوە ئەی یادی مامە ئەوڕایە یادی مامە مڕایە باش بوو بیرم ماتەوە